سەرەنجام پەڕلەمانتاران خۆیان لەو کۆتوبەندە ڕزگار کرد کە ماوەی زیاتر لە دوو ساڵە دەستەی سەرۆکایەتی پەڕلەمانی کوردستان لە دەست و پێی پەڕلەمانتارانیان کردووە. ئەو دەستەی سەرۆکایەتی پەڕلەمان کە باڵا هەواڵگرییەکەی پارتی تەواو هەژموونی بەسەردا کردووە. بە وتەی پەڕلەمانتاران بووە بە پاشکۆ و دەستەمۆی حکومەت، بە جۆرێک هەر یاسا و بڕگەیەک کە باس لە خەمی خەڵک و گەندەڵی حکومەت بکات نە دەخرێتە بەرنامەی کار نە ڕێگە بە پەرلەمانتاران دەدرا قسەی لەسەر بکەن. لە ماوەی ڕابردوودا فراکسیۆنە ئۆپۆزسیۆنەکان و ژمارەیەک لە ئەندامانی هەردوو فراکسیۆنی گۆڕان و یەکێتی بە بایکۆتکردنی کۆبوونەوەکانی پەرلەمان و ئاڕاستەکردنی یاداشت هەوڵیاندا دەستەی سەرۆکایەتی پەرلەمان لەم هەڵوێستە نابەرپرسیارانەیان ئاگادار بکەنەوە. بەڵام سوودی نەبوو تا ئەوەی لە دانیشتنی سی تشرینی دووەم 37 پەرلەمانتار هەڵوێستێکی بوێرانەیان نواند و چیدی وەک ڕابردوو هۆڵی پەرلەمانیان بۆ دەستەی سەرۆکایەتی پەرلەمان و فراکسیۆنەکانیان چۆڵ نەکرد و بە بەرزکردنەوەی دەنگیان کۆتاییان بە ڕۆڵی سەرەکی سەرۆکی پەرلەمان هێنا. کە تەنها مایکی لە پەڕلەمانتاران دەکوژاندەوە. لەگەڵ ئەوەیە کە کە تەنها بڕگەی یەکەم ئەمڕۆ تەنها. بە وتەی پەڕلەمانتارە ناڕازیەکان، ئەوان بە لێدان لە مێزەکانی بەردەمیان ویستویانە هۆش بە بەری ئەم دەستەی سەرۆکایەتیەدا بهێننەوە، بەوەی کە چیدیکە ڕێگە نادەن پەڕلەمان لە جێی چاودێری حکومەت و خەمخواردن لە هاوڵاتیانی بەشمەینەت خەریکی جێبەجێکردنی فەرمانەکانی حکومەت بێت و فەرشی سووریان بۆ ڕابخات. لە نێو هاوڵاتیان و چاودێرانی سیاسی پێشوازییەکی گەرم لە هەڵوێستی ئەم 37 پەرلەمانتارە کرا و بە ڕۆژێکی جیاوازی پەرلەمان ناویان برد. لەوبارەیەوە ئارێز عەبدوڵڵا ئەندامی سەرکردایەتی یەکێتی نووسیویەتی، ئەمڕۆ پەڕلەمان جیاواز بوو، سەرەتایەکی گرنگ بوو لە خەباتی پەڕلەمانی، دەبێت شکۆ و سەربەخۆیی پەڕلەمان پارێزراو بێت و نوێنەری ڕاستەقینەی گەل بێت. ئەندامەکەی سەرکردایەتی یەکێتی دەڵێت، بێدەنگی و بێهەڵوێستی نەک هەر کێشەکان چارەسەر ناکات، بەڵکو کێشە و قەیرانەکان قوڵتر و گەورەتر دەکاتەوە. هەر بۆیە دەستان خۆش نوێنەرە خەمخۆر و دڵسۆزەکانی گەل. هەروەها هۆشیار عەبدوڵڵا ئەندامی پەرلەمانی عێراقیش باسی لەوە کردووە گروپی دەسەڵاتە گەندەڵ و بەدکار و شەق و شڕەکەی هەرێم زۆر هەوڵیاندا ئەو بێدەنگیە کاتیەی بۆ ماوەیەک لە هەرێم دروستیان کردبوو بیگوازنەوە بۆ بەغدا و ناو فراکسیۆنە کوردستانیەکان بەڵام نەک نەیانتوانی بەڵکو پێچەوانەکەی ڕوویدا، ئەمڕۆ هەمان ئازایەتی چاوەڕوانکراو لە کۆمەڵێک هاوڕێی پەرلەمانتاری پەرلەمانی کوردستان بینی. ئەو پەرلەمانتارە ئاماژە بەوەش دەکات، ئازایەتی و هۆشیاری ئەمڕۆی ژمارەیەکی بەرچاوی پەرلەمانتاری کوردستان جێگەی دەستخۆشییە. بە بڕوای چاودێرانی سیاسی ئەوەی لە کۆبوونەوەی پەرلەمان ڕوویدا، زەنگی هۆشیاری بوو بۆ دەستەی سەرۆکایەتی پەرلەمان کە ئەگەر لە جێبەجێکردنی فەرمان و ئەجێنداکانی باڵا هەواڵگرییەکەی پارتی بەردەوام بن ئەوا دەبێت چاوەڕێی هەڵوێستی زیاتر و توندتر لە پەرلەمانتاران و هاوڵاتیانیش بکەن.